بەشێک لە مامۆستایانی ناڕازی سنووری گەرمیان لە بەردەم قوتابخانەی لەیلا قاسم لە ناو بازاری کەلارگرت بوونەوە. دواتر بە ڕێپێوان چوونە بەردەم ئیدارەی گەرمیان. لە بەیاننامەیەکدا مامۆستایان داوایان کرد حکومەتی ئێرێم هەرچی زووە ڕێکەوتن لەگەڵ حکومەتی فیدراڵیدا بکات بۆ چارەسەرکردنی کێشەکان. وەکو مامۆستایانی گەرمیان بەردەوامی لە بایکوت وەکەوەی کات تا ئێستاش ئەو داواکاریانی کە هەیمانن دەرسات بەداخەوە دەسەڵات هیچ داواکاریی بمان جێبەجێ نەکردووە بۆ ئێمەش بڕیارمانداوە بەردەوامی لە بایکۆت تا ئەو کاتەی داواکاریەکەمان جێبەجێ دەکرێت. مامۆستایان وا بۆ 3 ساڵی ڕەبەخە بم شەقامەوە ڕاوەستاون تا ئێستاکە ئەو دەسەڵاتە گەندەڵە هیچ وەڵامێکی بۆ مامۆستان نەبووە. هەر بۆ ئێ بەردەوامە بین تاک وەگەینە ئاواتەکانی خۆمان وەویش بە دێنانی هەموو و شکۆی مامۆستایە و گێڕانەوەی شکۆی مامۆستا بە مامۆستایانە. دیسانەوە ئەم دەسەڵاتە ئەیانەوێ بمانکەنەوە بە قوربانی بنجیوارەکان و موچەخۆرە وەهمیەکانی حزب. ئێمە لێراوە بە کورتی دوو خاڵمان هەیە پەلە بگرێت لە ڕێکەوتن و سازان لەگەڵ حکومەتی عراقیدا بۆ ناردنی موچەی فەرمانبەران. دووەم پاکردنەوەی لیستی فەرمانبەران و موچەخۆران لە ناوی وەهمی و بنجیوارەکانی حزب کە هەمیشە بار بوونە کە هەمیشە بارگرانی بوون بۆ موچەخۆران و فەرمانبەران.